سالانه لەگەڵ هاتنی جەژنی قوربانی پیرۆز وەکو یەکێک لە دروشمەکانی ئیسلام هاوڵاتیانی هەرێمی کوردستان سەرقاڵی جێبەجێکردن و ئەنجامدانی سنەتەکانی ئەو دروشمە ئیسلامیەن لە یەکەم ڕۆژی جەژنی قوربانی پیرۆزیشدا موسڵمانان ڕوو لە مزگەوتەکان دەکەن بە مەبەستی بە ئەنجامگەیاندنی نوێژی جەژن مامۆستایانی ئاینیش باس لە گەورەی و کاریگەری ئەو جەژنە دەکەن کە لە مێژووی پرشنگداری ئیسلامدا ڕەنگی داوەتەوە ئەویش بەسەرهاتی گوێرایەڵی یەکێکە لە قورانی پێغەمبەرێکی خودا دواتر بەشێکی زۆری موسڵمانان لە دوای نوێژی جەژن گەردن ئازادی لە یەکتر دەکەن یعنی حەزەکەم هەر هەمووی تەبابێ یعنی خۆشەویست بن لەگەڵ یەکتریە ڕێز لە یەکتری بگرن ئەوەیش کە ڕێز دەگرێتتر خۆی زەرەرەکە حەزەکەی موسڵمانان سەربەرز بن بە ئەم ڕۆژە پیرۆزەوە بسم الله الرحمن الرحیم الحمدلله وصلاة وسلام على رسول الله وعلی صحبه و موالاه طبعا ڕۆژی جەژن لە کوردستانە گرنگی تایبەتی خۆی هەیە وەکو وڵاتی موسڵمانان سنت وایە بۆ ئینسان بە تایبەتی ئەوەی کە جەژنی قوربان دێ بۆ نوێژی جەژن سنت وایە لە ماڵ خواردن نەخوا بەعکسی ڕەمەزان جەژنی ڕەمەزان سنت لە ماڵ خواردن نەخوا ئەگەر کەسێک قوربانیەکە باشترە کە بچێت تۆ قوربانەکەی تەواو بکە و دوای لە قوربانەکە لێ بنێ و لە قوربانەکەی خۆی بکە لە یەکەم ڕۆژی جەژندا بەشێکی زۆری خێزانەکان وەکو داب و نەریتی باو باپیرانیان کە لە کۆمەڵگەی کوردەواریدا گرنگی پێدراوە خواردنی تایبەت بەو بۆنەیەوە دروست دەکەن و دواتر بە مەبەستی گردن ئازادی هاوسێ و خزمان بەسەر دەکەنەوە جەژنی قوربان لە هەموو گەلی کورد و لە دایکی شەهیدە سەربەرزەکان و لە پێشمەرگە قارەمانەکانی سەنگەرەکانی بەرگری یەکەم هیوادارم ئەم جەژنە جەژنی خۆشی و شادی و دوانەهاماتیەکانی گەلی کورد بێت لە بابا پیرمانەوە ماتەوە ماڵەکان ئەگەڕێن و جەژنە پیرۆزاکەین وەڵاهی کەمێ ئەم کاتە جەژن کەوتێتە هاوین و یعنی مەتیقێمەش گەرمە هەر بەیانیان زوو یعنی خەڵک حایر ماوە ئەگەر زووە چی ئەترسی نانی نەخواردەوەیان حازر نەوێ ئەگەر درەنگیشە چی گەرمەکە ئەوە هێشتر سەعات نوێیە ماشەڵاها گەرمە سەرەڕایبوونی چەندین ئامێری پەیوەندی و تەکنۆلۆژیە لە کۆمەڵگەی کوردەواریدا لە بۆنە و مەراسیمە ئیسلامیەکاندا هاوڵاتیان بە جۆش و خرۆشەوە ئەو بۆنانە بەڕێ دەکەن ئەمەش دەگەڕێتەوە بۆ پابەندبوونی گەلی کورد بە ئاینی ئیسلامەوە پشتیوان وەنداوی کەناڵی ئاسمانی پەیام گەرمیان